بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. ئەچینە سەر وشەی ئەذا، الأذى. وشەی ئەذا بە معنای ئازار، بە معنای ئێش. الأذى ئەمە ئەذای هەیە نیەتی، بۆیە ڕاغب یەکسەر چی ئەفەرمێ؟ ما يصل إلى الحيوان من الضرر، هەرچی بگاتە چی حەیەوان، مەبەست گیاندار نەک ئاژەڵەکان، نا گیاندار مرۆڤ. ها دیقەت بن، ئاژەڵەکان هەموو ئەوەی کە ئازار شمولیتی ئەکات، ئەوەی بگاتە ئەوەی کە خوای گەورە مادەی ئێشی تیا دروست کردووە، هەموو ئەوە پێ ئەوتێ ئەذا. جا هەنێ جار لە نەفسیا ڕوئەدا، شتەکە مەعنەویە. ئێستا تۆ جارێ شەڕی نەفسی لەگەڵ کەسێکە ئەکەی، ئازاری دەروونی ئەدەی، خەفەتباری ئەکەی، ئەمانە ئەزیەتی پێگەیشت، بەڵام ئەزیەتەکە جەستەیەتی نە لە نەفسیایەتی. هەندێ جار نەخێر هەر لە جیسمیایەتی، فعلا جیسمەکەیە. هەنێ جار نەخێر ئەو تەبعاتی، باشە تەبعاتی جیسم، باشە تەبعاتی جیسم چییە؟ هەندێ جار نینۆکێکی درێژ ئایا لە جسم حسابە یا تەبعاتی جسم؟ هەندێ شخصیات کە بۆ ئینسان دروست ئەبێ خۆ لە نەفسی ئینسان نییە، تەبعاتی هەیکەلەی ئینسانە. جاری وایە تۆ زەرەر لە شخصیەتی کەسێک ئەدەی، باشە کە زەرەری لێ ئەدەی، باشە ئەمە نەفسی کەسەکەیە؟ نەوەڵا. ئەی چی ئەم کەسێک کە تۆ زەرەر لێدا؟ ها یان ماڵی، ماڵ تەبعی ئینسانە، شوێن ئینسانەکەوێ. هەموو ئەوانە پێیان وتێ تەبعات. ئینجا دنیەوی بێ ئوخرەوی بێ هەر پێ وتێ ئەذا. جاری وایە هەندێ ئەذا هەیە دنیەویە، هەندێکی هەیە ئوخرەویە. ڕەفیقێکە مەژغوڵەکەی نوێژێکی لەدەست دەچێ، زەرەرێک و ئەذایەکە لێدا، بەڵام ئەذایەکی دنیەوی نەخێر، ئەذایەکی ئوخرەوی. خوای گەورە ئەفەرمێ ولا تبطلوا صدقاتكم بالمن والأذى. ئەو سەدەقات و خێرەی کە ئەیکەن هەڵی مەوشێننەوە بە منەتکردن و ئازاردان. ئەم ئازاردانە چۆنە؟ ئازاردانێکی مەعنەویە، ئازاری ئەم کەسە ئەدەی، لای خەڵک باسی ئەکەی مەسەلەن، یان جۆرێک خۆهەڵفشاندنێک لە بەرامبەریە، مەسەلەن هەر شتێک لەوانە. ئەمە هەموو ئەکاتە چی؟ ئەکاتە ئەذا. فآذوهما إشارة إلى الضرب. باشە ئیشارەتە بۆچی؟ بۆ لێدان. خۆ لە سەدەقەکە باسی ئەوە نەبوو وەڵا هینی مەدەرێ لێ مەدە، نە، بەس لەمانە آذوهما باسی چیە؟ باسی جەستەیە. ونحو ذلك في سورة التوبة ومنهم الذين يؤذون النبي ويقولون هو أذن. بەزمان باش ئازاری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەدەن، بەڵام ئەوە خۆ زەڕب نییە لێیان نەداوە، بەڵام قسەیەکیان پێوتووە. والذين يؤذون رسول الله لهم عذاب أليم. ئازاری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەدەن، ئەگەری ئازاری ظاهری هەیە، ئەگەری ئازاری چیشی هەیە، قسەکردنێک یا هەڵسوکەوت و تەصرفێکی هەیە. وأوذوا حتى أتاهم نصرنا. ئازار دران، طبعا ئازارەکە نا پێش ئەو. ولا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله. وەکو بەنو ئیسرائیل مەبن کە ئازاری موسایاندا، خۆ لە موسایان نەدا، کێ وێرە لە موسا بە؟ فوكزه فقضى عليه. باشە نا، ئازاری مەعنەوی موسا عليه السلام. ئەفەرمێ وأوذوا حتى أتاهم نصرنا. پێغەمبەران عليهم الصلاة والسلام تەبعەکانیان ئازار دران، ئازار دران هەتاوەکو نەسری خوای گەورەیان بۆ هات. ئەفەرمێ لما تؤذونني وقد تعلمون أني رسول الله إليكم. عيسى عليه السلام بۆ ئازارم ئەدەن هەی هاوار، لە کاتێکشا سوور ئەزانن کە من پێغەمبەری خوام و لە ئێوە ڕەوانە کراوم. دیقەت بدەن زۆرێک لە ئازارەکان مەعنەوین. يسألونك عن المحيض قل هو أذى. لێرە ئەذا دوو مەعنا شمول ئەکە، یەکیان ئەذیەی چی بێ بە اعتباری شەرع، واتە ئەذای ئاخرەتە، ئەذای دنیا نییە. ئەذاکە کوێیە؟ ئەذای ئاخرەتە. ئەگەر نا ئافرەتەکە ممکنە هیچ ئازارێکیشی نەبێ. بەس باسی مەسەلەی ئەو ئافرەتانی کە لە عادان ئەڵێن بەچنە لایەن هو ئەذا. ئەم ئەذایە احتمالە بە اعتباریش، احتمالە بە اعتباری طب بێ. على حسب ما يذكره أصحاب هذه الصناعة كأطباء ألين فعلا ئازاری هەیە و فعلا. ئەزیە لەسەر دەروونی ئەو ئافرەتە دروستەکە و زۆر کات تووشی مەسائلی ئیستیحاضە ئەبێت. ئێمە حەیضمان هەیە بۆ ئافرەت و ئیستیحاضەمان هەیە. ئیستیحاضە نەخۆشیەکە بزەبت وەکو میزە چرکە وایە، پێوتێ خوێنە چرکە. بەردەوام ئەو ئافرەتە ئەو حاڵەتەی هەیە، خوێنی هەیە، احتیمالە لەوە تووشی ئەوە بێ و زۆر شتی تر کە ئەتیبا ئەوانە باسیان کردو. کەوابوو ئەکرێ ئەذاکە ظاهری بێ فعلا و ئەکرێ ئەذاکە باسی ئاخرەت بێ بە اعتباری شەرع ئەوە ئەذایە، ئەگەر نا لە حەقیقەتا هیچ ئەذایەکی تیا نییە. يقال آذيته أو أذيته إيذاء أذية أذى ومنه الآذي آذي وهو الموج المؤذي المؤذي لركاب البحر أو مەوجانەی کە لە بەحرا یێن و ئازاری ئەو کەسانە ئەدەن کە لە کەشتیەکانان، ئەمە پێ ئەوتێ چی؟ پێ ئەوتێ ئاذی. کەوابوو ئەذا بە مەعنای هەموو جۆرەکانی ئازار دێ. ئەگەر بە دەقیقی بە کوردی بڵێ هەموو جۆرەکان، ئیتر مادیە، مەعنەویە، نەفسیە، ڕۆحیە، هەرچی هەیە هەمووی پێ ئەوتێ چی؟ پێ ئەوتێ ئەذا. وشەی ئەذای بۆ بەکاریە دونیەویە، ئوخرەویە، ظاهرە، باتینە، هەرچیان هەیە. ئەوەش وشەی ئەذا کە ڕاغبی ئەسفەهانی یەک کۆمەڵ ئایەتی هێنا بە تەنەوعی کە هەریەکەیان باسی جۆرێک لە ئەزیەت و ئازارەکە، کەوابوو ئەذا وشەیەکی زۆر گشتیە بۆ هەمویان بەکاری. دوای ئەم یەنە سەر وشەیەکی تر کە وشەی ئیذایە. باشترین کتێبە بۆ ناسینی حرفەکان بریتیە لە مغنی اللەبیب ابن هشام. ئیذا یەکێکە لە حرفەکان کە بەکاری ئەهێنین لە قورئانا زۆر واریدە. ئیذ، ئیذا، ئەمانە هەموو مەظانی ئەوەی کە ئینسان بە وردی لەو کەلیماتانە تێبگا لە قورئانا مغنی اللەبیب. مغنی اللەبیب کتێبێکە بەشی یەکەمی باسی مفرداتەکە، کەلیمە کەلیمە ئەوانە هەمووی باسەکە، دوایش باسی جومەلەکە. طبعا ئێمە هەر لە هەردووکیانە کۆڵین. طبعا ئێمە قەواعیدی نەحو ئەوانە زۆر زۆر ئەخوێنین، بەس ئاگاتان لەو دوانە هەردووکیانە کۆڵین. بۆ کاتێک کە باسی ئیذا مەسەلەن کە مفرەدەیەکە بە وردی هەموو ئیزامان ئاگا لێ نییە، کە ئەشێتە ناو جوملەوە هەر ئاگامان لێ نییە. بۆیە زۆر کات ئێمە مەسەلەن جارێ تەعبیرێک کە ئەکەین بە کوردی بە هەڵە ئەیکەین، چونکە ناین اعتباراتی جوملە حساب بکەین، اعتباراتی سیاق حساب بکەین. هەردوو بۆ ئەو دوو بابەتە هەردووکیان مغنی اللەبیب باشترین کتێبێکە. بەڵام مشکلەی ابن با بڵێن ابن هشام چییە لە مغنی اللەبیبە؟ ئەوەیە فعلا ئەبێ ئەو کەسە لەبیب بێ ئینج ئەتوانێ لە کتێبەکەی ئەو حاڵی بێ. بۆ ئەبێ زۆر ئاگای لە تەفسیری قورئان بێ و ئەبێ زۆر ئاگای لە قەواعیدی عەرەبی بێ ئینجا لەوەی ئەو تێئەگا. وەکو وایە پاڵفتەیەکی سەیر بێ. ئینجا کۆمەڵە کتێبی داناوە ابن هشام، مثلا قطر الندى، شذور الذهب، مثلا السيوطي، سيوطي قواعد الإعراب مثلا. إنجا أميتر مغني اللبيب. مغني اللبيب تقريبا ئەکەوێتە ئەخیر کتێبیان، فەلسەفە و نوبزەی هەمویانە کۆی ئەکاتەوە. هەردوو بۆ هەردوو بابەتەکە زۆر گرنگە ئینسان هەیبێ و بینە بینە سەیری بکات و بگەڕێتەوە سەری. جا لە مەسەلەی ئیذایە، ئیذا لێرە ڕاغب چی ئەفەرمێ؟ ئەفەرمێ يعبر به عن كل زمان مستقبل. هەرچی زمانێک بۆ لەمە و دوا بێ ئیذای بۆ بەکارهێنین. المستقبل معنای مستقبلی لەخۆ گرتووە. دوو ئیذامان هەیە لە عەرەبیە. ئیذایەکمان هەیە ئیذای فوجائی پێ ئەوترێ. هەموو ئیذا لە عەرەبیە تقریبا لەم دوو شوێنە کۆ ئەبێتەوە، قسەی تریش هەیە لەسەری. یەکیان ئیذای فوجائیە، ئەفەرمێ موسى عليه السلام فإذا هي حية تسعى. باشە گۆچانەکەی خۆی فڕێدا و فإذا هي حية تسعى يعني فجأة صار حية. ئەوە إذا فجائية. ئەڵێم أتيت إلى الغرفة فإذا الأسد، هاتمە ژوورەکە فجأة چیم بینی؟ شێرێکم بینی. بالضبط ئەو مەشهەدە ئاوایە، چونکە إذا کە فجائية کە دارەکەی فڕێیا فجأة شتێک کتوپڕ کە ڕوو ئەدا، ها ئینسان چۆن ئەسڵەمێتەوە، یەکسەر بینی بوو بە مارێکی زۆر گەورە. فإذا هي حية، نەک هەر مارێک لەوێ کەوتبێ، تسعى. باشە عینە مارەکە ئەژوڵە. تەسویر فەنیەکەی سەید کە باسی ئەکا ئەڵێ هەموو ئەم مەشاهیدە قورئانیانە ئەڵێ ئەصحاب کە ئەیان خوێندەوە ئەهاتە پێش چاویان. چۆن مناڵ ئەهات باسی بەهەشتی بۆ بکەی ئەوانە یەتە پێش چاوی. چیرۆکێکی بۆ بگێڕەوە ڕێک تێکەڵ ئەبێ لەگەڵیا تێکەڵ ئەفەرمێ بالضبط ئاوا تێکەڵ ئەبوون کە ئەڵێ فإذا هي حية تسعى ڕێک ئەشە مارەکە ئەو موسە هەڵیە نەفەرێکە هیچ تەوەقوعی ئەمە ناکا دارێکی پێ ئەوە دایانێ بێتە مار مارێکی چیش زۆر گەورە و ئەشجوڵێ ئەبێ ئەو فوجئەتە چۆن بێ ئەو ئیزای ئینسان چۆن تێی بگا لەویا بۆیە ئیزایەکمان هەیە کە بۆ فوجئەت بەکاریە ئیزایەکی ترمان هەیە خارجی ئەو بۆ فوجئەت نییە زەرفە هەمیشە و هەمیشە چییە بۆچی بۆ معنای ئیستقبالی بەکاریە. وقد يضمن معنى الشرط فيجزم به جار بە جارەش ئیزایەکمان هەیە معنای شەرط لە خۆی ئەگرێ معنای شەرط لە خۆی ئەگرێ و جەزایەک بە دوایە مەسەلەن جەزمی ئەکا سکونی ئەداتێ ئەو ئیزایەشمان هەیە بەڵام ئەوە لە شعرا زۆر زۆرە کەمتر عەرەب بەکاری ئەهێن لە ئیزایە ئەفەرمێ ثم إذا دعاكم دعوة إذا دعاكم دعوة في الأرض إذا أنتم تخرجون هەمووی باسی چییە؟ باسی استقبال ئەکا فإذا أصاب به من يشاء من عباده فإذا أصاب به باشە ئیسابەی کرد بە هەندێک لە عەبدەکانی کە مەشیئەتی هەیە إذا هم يستبشرون. ئەفەرمێ چی ئەو ئاەتەی تر ثم إذا دعاكم دعوة ثم إذا دعاكم فإذا هي شاخصة. باشە لەو کاتە ئەویش فوجئەتیە یان بۆ چیە بۆ ئیستقبالە ئا لەو کاتە شاخصة أبصارهم چاوەکانیان شۆڕ فإذا هم خامدون فإذا هي بيضاء باشە ئینجا فإذا هم بالساهرة هەموو ئەم ئیزایانەی کە لە قورئانا بەکاریان کۆی کەیتەوە لەم دوو مەعنا یا فوجائیە یا بۆ مستقبل بەکارەهێنرێ هەندێ جاریش مەعنای شەرط لەخۆ ئەگرێ بەڵام ئەوان کەمتر ئیزیشمان هەیە کە لەم شوێنە عەینەن ڕەحمەتی خوا لە ڕاغبی ئەسوانی بێ ئیشارەی پێ ئەکا ئەفەرمێ و ئیزمان هەیە ئاگاتان لێ بێت لەگەڵ ئیزا جیاوازە إذ يعبر به عن الزمان الماضي. تعبیری ئیزەکە بۆ چیە بۆ زمانی ماضیە بۆ لەمەو پێشە بۆ لەمەو دوان نییە وەکو ئیزاکە ئینجا ولا يجازى به. بە هیچ شێوازێ مەسەی جەزا و ئەوانە بەکار نایە إلا إذا ضم إليه ما مەگەر مای لەگەڵا بەکار هاتووە وەکو لە شعرا هاتووە إذ ما أتيت على الرسول فقل له چوویتە لای پێغەمبەر صلی پێی بڵێ یعنی ئەگەر چوویتە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێی بڵێ لەبەر خاتی ماکەیەکە ئەبۆ شێوازە بەکارێ ئیذیش زۆر زۆرە لە قورئانە بە هەمان شێواز ڕاغبی ئەسفەهانی ئیبن هیشام زۆر زۆری لێ باس کردووە. وإذ تقول للذي أنعمت عليه دقتي أوبا وإذ تقول للذي إذ وتمان بۆ زمانی ماضیە تقول بۆ چییە؟ ها بۆ مستقبلە بەڵام ئیذەکە یەکسەر معناکەی گۆڕیوەتەوە یعنی کە کە وتت بە زەید کە وتێ بە زەید ئەنعەمتە عەلەیه ئەها کەوابوو لێرە ئیذەکە معنای فعلە مضارعەکەی چۆن مەسەلەن ئەڵێی لم یلد ولم یولد لەمەکە معنای فعلە مضارعەکە ئەباتەوە بۆ ماضی ئیذیش ڕێک ئاوایە ئیذ تقول کە وتێ نەک ئەڵێیت وتێ ئەنعەمتە عەلەیه ئایەتەکە لە سوڕی ئەحزابە وإذ غدوت من أهلك واذكروا إذ أنتم قليل مستضعفون وإذ ابتلى إبراهيم ربه وزۆرێک ئاياتی تر کە لە کتێبەکەی ئیبن هیشامە لە مغنی اللەبیبە ئەتوانن سەیری بکەن و بگەڕێنەوە سەری کەوابوو إذ بۆ مەعنای ماضی بەکاریە لە عەرەبیە إذا بۆ مەعنای ئیستقبالی بەکاریە إذا مەعنای شەرط لە خۆ ئەگرێ إذ بە هیچ شێوازێ لە خۆی ناگرێ ئیلا مەگەر لەگەڵ مایا بێت ئەویش زۆر کەمە وەک ئەو ئایەتانەی کەوا خزمەتمان کردن لە خزمەتانا باسمان کرد و ڕاغبی ئەسفەهانی هیچ ئایەتێکی بۆ نەهێناوەتەوە ئایەتانە هەر هەمووی کە باسم کرد لە مغنی اللەبیبە هەیە بەسە وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.